بو برامکی هست بزوینو سرنج راکیشن بهارات بابون جیواز و نوازکانیان مروف پلکیش دکن لموزخانی بهاراتم بابونو برامو وینی بهاراتوا سرنجی گشتیارانو کریاریان رادکیشن لناو جرگیش پاش اشتاتی هامبورگ دایو لسر 350 متر دو جا بونیکو تامیکا ایرا تاکا موزخانی بهارات لجیهاندا لیرا زیاد لهش تا جوری بهاراتو گجوگیا و هر وها زیاد لنو صد کرستی تایبتو آمیری درست کرنی بهارات کبو پنسه دی رابردو دگارتو نمایش کراون ایماش هاتوین با شاری هامبورگی آلمانیاو دمانوید گشتک بنیو بونو برامی موزخانی بهارات دبکین ایوش لگ آلمانا بن آلتی رش، آلتی لیمو، آلتی گلابخ، آلتی پندی شیغی لکیو هاتوا چون دروز دکرید میخک با چی بکرده هندید چند جار زرده چوه هی امان هموی با میوانکان رونده کریدوا چندین بهاراتی جورا جور لیرا دان راون میوانکان دتوان نکتنیا بونی کنو چامی کنو بیکرن بلکو میجوی او بهاراتانو شوازی برمهنانیان با دخریت رو Ich und mein früherer Partner beide im Gewürzhandel gearbeitet haben. Menu Haujinakam, Lesser Astinio Dolati, Labazergani Bahara, Dakarman Deckard, Lazurbe Gestakan Manda, Bolatani Jihan, Handik Stumakman Legal Homan de Henewa. Bo Emerson und Rakisho Stana Pishan Bede. Rojba Rostakan Ziadi Deckardu, Biroke Mozahani Baharatman Bohat. Salva Sal Technik Pish de Kewetu, Am Amerikonu Benerhane Wundeven. بوی است ام موزخانه من کردوتا و so sind wir auf die Idee gekommen und haben vor fast 30 Jahren das Gewürzmuseum gegründet. بهارات جیهانی کی پرلتامو چیجو بونو برا لیرا هفتانا زمینار با میوانکان دکریتا و زانیاری وردیانس بهارات پیدا درید Die Deutschen sind nicht so sehr würzfreudig, das heißt, wir möchten das im Prinzip ein bisschen ändern. المانەکان زۆر حەزیان لە بەهارات نییە. ئێمە دەمانەوێت لە بنەڕەتدا کەمی گۆڕانکاری بکەین. پەروەردەیان دەکەین، وانەیان بۆ دەڵێینەوە، بۆنەیان بۆ ڕێکدەخەین. جۆری بەهاراتی تایبەت بە خۆمان هەیە و دەمانەوێت پیشانی بدەین. بەهارات هەندێک جار تەنها پەیوەندی بە بەهاراتەوە نییە. پیشەسازی ئەتر و جوانکاری و تەندروستی و زۆر شتی دیکە بە بەهارات دروست دەکرێت. بەڵام بەداخەوە لە لای ئێمە بایخی پێنەدراوە. بەهاراتەکان لە هەموو وڵاتانی جیهانەوە دێن بۆ شاری هەمبورگ کە شارێکی بازرگانی و خاون بەندەرە زۆربەی بەهاراتەکان لە هیندستانەوە دێن بەڵام هەروەها ئەو گیانی وەک مەرجۆرام ڕەزێل زەنجەفیل ڕۆزماغی و چەندینی دیکەش لە ناوچەی دەریای ناوڕاستەوە دێن میوانەکان بەسەرنجەوە تەماشای یەکە بە یەکەی بەهاراتەکان دەکەن Also wir waren schon mal hier. Wir wollten jetzt einfach mit der Kleinen mal herkommen. ئێمە پێشتر سەردانی ئێرەمان کردووە بەڵام ئەم جارە لەگەڵ کچە پچکۆلانەکەمان هاتووین بۆ ئەوەی ئەویش بە بەهارات ئاشنا بکەین و بۆ نوتامی بکات و دەستی لێ بدات پێشتر لێرە بەهاراتمان کڕی ئێستا بۆ چێشتخانەکەمان و بۆ ماڵەوە بەهارات دەکڕین و هەندێک جۆری نوێ تاقی دەکەین خۆم بەهارات دەڕوێنم وەک چیلی و چەندین گیای دیکە زۆر حەزم لە بەهاراتە کاتێک بینیم ئەم مۆزەخانەیە هەیە لێرە زۆر تامۆزرۆی بینینی بووم و هاتم زۆر سەرنج ڕاکێشە هەمووی بۆ من نوێیە پەیچاپەیچا میوانەکان پاش ئەوەی مێژووی بەهاراتەکانیان و جۆرەکانیان و شێوازی بەرهمهێنانیان بە تەواوی لێرە بۆ ڕوونکرایەوە پاشان هەموو لە بازارە خنجیلانەکەی ئەم مۆزەخانەیە دەتوانن بەهارات بکڕن منیش بەهاراتی ئەڤۆکادۆم کڕی ئاڵەشاڵی ڕووجاو هامبورگ